ها من وار گەرمیش جۆشاوە ها من وار گەرمیش جۆشاوە وەزای نەزمی بەزم نەوگوڵاڵان بەرد بوڵ وەیانەی جەم نەوگوڵاڵان شەند چەمەن بێنەوای ناڵەی بولبولمەند تای بە ڕەزای شەنگ نەسای موغاران شێو ناچۆن زوڵفی تەعزیەداران ها کاوان دڵچوون دڵڕێشان هەردان وەسەردا هەردان پەیوێشان دوورید ئایر وست وەیانەکەی من یانەی دڵ وێراونەکەی من هەوا ئایرین سەروەخت ئایرین دڵە ئایرین بەدبەخت ئایرین وەی گشت ئایرەوە خەیاڵم خاومەن بەختم ناپوختەن فامم نەفاومەن وەی بڵێسەوە گەردێم باقیەن وادەی ئایرین بادەی ساقیەن بەشقی پیاڵەی مەستی چاوەکەت بەو پەشێوی چین پای کڵاوەکەت با بەیمەی بەڵکم ئایری مەستی سۆچنەوە یەکسەر خاشاکی هەستی